یادکردنەوەی جەژنەکانی سەرسالی نوێی کوردی و نەورۆز و راپەڕین بەردەوامی هەیە و لەو چارچێوەیەدا لە بەڕێوەبەرایەتیەکانی ئاو ئاوەڕۆ و بەرهەمەنەوتیەکانی کەرکۆک ئاهەنگ سازکراو تیایدا سەرجەم نەتەوەکانی شاری کەرکۆک وەک چەپکە گوڵەکەی سەرۆک مام جەلال بەشداریان تێدا کرد و چەندین چالاکی جۆراوجۆر و هەڵپەڕکێ پێشکەشکران هەروەک بەشداربووانی ئاهەنگەکان هیوای چاکبوونەوە و زووکەڕانەوەیان بۆ سەرۆک مام جەلال خواست آهنگ و خوشی دەربڕین بە بۆنەی جەژنەکانی نەورۆز و یادەکانی ڕاپەڕینەوە درێژەی هەیە و لە چوارچێوەیەشدا بەڕێوەبەرایەتی ئاوەڕۆی کەرکووک لە ناو بەڕێوەبەرایەتەکەدا فەرمانبەران ئاهەنگێکیان ساز کرد و خۆشیەکانیان بە ئاهەنگ و هەڵپەڕکێ دەربڕی و هاوشێوەی کورد فەرمانبەرانی عەرەب و تورکمانیش بەشداریان لەو ئاهەنگە کرد پیرۆز بە لەسەر جەمگەلی کوورەکەم بە تایبەتی شاری کەرکووک کوردان هیوادارم ئەم جێژە ببێت مای خۆشی و سەرفرازی بۆ سەرجەم نەتەوەکان بە تایبەتی گەلی کورد و پیرۆزبای لە مام جەلالی بەڕێز دەکەم هیوادارم بەسەلامەتی بگەڕێتەوە ناومان لەم جێژنەیە جێژنە پیرۆزە لە سەرجەم کوردانی چوارپارچی کوردستانەکەم بە تایبەتی شاری کەرکووکیش بە تایبەتی چونکە تا ئێستاکانە ئەو خۆشیان بە خۆیانەوە نەبینیوە کە وەک لە دوای ڕاپەڕینەوە ئەو خۆشیان بە خۆیانەوە بینیوە بە بۆنەی جەژنی نەورۆزەوە پیرۆزبایی لە هەموو گەلی کوردەکەم لە هەر چوارپارچی کوردستان جەژنی نەورۆز پیرۆز بێ لە هەر هەموو کوردێک لەلایەکی دیکەشەوە هەر بۆ خۆشی دەبڕین بە بۆنەی جەژنی نەورۆزەوە هەریەک لە بەڕێوەبەرایەتی ئاوی کەرکووک و بەڕێوەبەرایەتی بەرهەمەنەوتیەکان ئاهەنگێکیان ساز کرد و تێیدا فەرمانبەران وێ ڕای پیرۆزبایکردن لە کوردانی هەر چوار پارچەی کوردستان هیوای زوو چاکبوونەوەیان بۆ سەرۆک مام جەلال خواست و داوایان لە ئێزدان کرد بە زووترین کات بگەڕێتەوە نیشتیمان بە بۆنەی یادەکانی نەورۆزەوە و یادی ساڵی تازەی کوردیەوە پیرۆزبایی لە هەموو گەلی کوردستانەکەین و شاری کەرکووک بە تایبەتی هیوادارم شاری ساڵی خۆشی و شادی بێت ساڵی پێشکەشکردنی باشترین خزمەتگوزاری بێت لە شاری کەرکووکە هیوادارم کێشەی ئاو لە شاری کەرکووکە نەمێنێ هیوادارم لەم ساڵەیە مام جەلال بە ساغ و سەلامەتی بگەڕێتەوە ناومان بە بۆنەی جەژنی نەورۆزە و سەری ساڵی کوردیەوە پیرۆزبایی لە هەموو خەڵکی کوردستانەکەی بە تایبەتی شارە خۆشەویستەکەمان شاری کەرکووک و هیوادارین ئێمە وەکو فەرمانبەران ئەم ساڵە بێتە ساڵی پێشکەشکردنی خزمەتگوزاری ئەو بەرنامانی ئیداری کەرکووک دایێنن کە بە سەرپەشی بەڕێز دکتۆر نەزمەدین کەریمە ئێمەش هەرێک لە شوێن خۆمان وەکو فەرمانبەران بتوانین ئەو بەرنامەیە جێبەجێکەین و خزمەتێک بە شارە خۆشەویستەکەمان بگەینین نەورۆز وەک جەژنێکی نەتەوەی گەلی کورد بۆ کەرکووچیەکان ئەبێت بە دوو جەژن بۆ پێی لە نەورۆزی ساڵی 1991 شاری کەرکووک لە بەحس و دەزگا سەرکوتکێنەرەکانی ڕزگار کرا و لە ئێستاشدا سەرجەم نەتەوەکان خۆشیەکانن بە ئاهەنگ و هەڵپەڕکێ دەردەبڕن و هیواش دەخوازن ساڵی نوێ ببێ بە ساڵی بەدیهێنانی ئاواتەکانیان تای حاجەبڵا کەناڵی ئاسمانی کەرکووک